چالاکەکانی هەفتەی بەرەنگابوونەوەی توند و تیژی دژ بافرەتان لە قەزای کەلاری ناوەندی ئیداریی گەرمیان بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئەمڕۆ ڕێکخراوی وادی ئەڵمانی سیمینارێکی کراوەیی بۆ خاتو لەمیع محەممەد قادر بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگابوونەوەی توند و تیژی دژ بافرەتان لە دەڤەری گەرمیان ساز کرد. لەگەڵ بەردەوامی و چالاکیانەدا ئافرەتان هەندێکیان بەگرین لەوەی کە بەشێکی کەم ئافرەتان بەشدار دەبن لە کۆڕ و سیمینارەکاندا. هاوکات هەندێکیشیان باستەوە دەکەن کە ئەو چالاکیانە نابێتە هۆکارێک بۆ کەمکردنەوەی توند و تیژەکان بەرامبەر بەڕێگەزی مێینە. پێویستە ئافرەت بتوانێت بەشدار بێت لە ئەو کار و چالاکیانەی کەوا لە دەرەوەی جگە لە کاری ماڵەوە و کاری دەرەوە. پێویستە ئافرەت ڕۆڵی تەواو هەبێت بەسەر ئەو شتانەدا. بەڵێ، ڕاستە ئێستا لە گوێرەی پێویستە ئامادە نیە، بەڵام پێویستە لە هەر تاکی لێمەوە دەست پێ بکات و هەوڵ بدەین کەوا ئافرەت گرنگی هەبێت بەسەر کۆمەڵگادا، چونکە ئافرەت نیوەی کۆمەڵگایە. خەڵکی گوێ لە ئەو کەسانە ناگرن، گیان لێ ناگرن، لە بەشدارشن و عەقڵیانش یعنی ئەو تەحەمولی ناکە. کۆمەڵگا یعنی لە ڕووی لاوانەیە ئیسلامی و بێ لاوانەیە کۆمەڵگا بێ، گیان لێ ناگرن. ئەندامێکی تیمی ڕێکخراوی وادی ئەڵمانی باس لەوە دەکا کە بە هۆکاری قەیرانی داراییەوە ئەوان ئەم ساڵ هاوکاری بەڕێوەبەرایەتیەکانی بەرەنگابوونەوەی توند و تیژی دژ بافرەتان بوونە لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان و دەڤەری گرمیان. لای خۆشەوە بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگابوونەوەی توند و تیژی دژ بافرەتان لە گرمیان باسی لەوە کرد کە لە ئێستادا ڕەوشی ئافرەتانی نەو کەمپەکان لە ڕەوشی ئافرەتانی هەموو جێگەیەکی دیکە لە ڕووی دەروونیەوە خراپترا. ئەمساڵ وەکو ڕێکخراوی وادی جیاواز لە ساڵانی پار لە ناو شار سمینارمان ئەنجامدا، سمیناری 25 نۆڤەمبەر، و لە لادێش بە هەمان شێوە چەندین سمینارمان ئەنجامدا بۆی ژنان و کچانی لادێش، خەڵکانی لادێش بێبەش نەبن لە هۆشیارکردنەوەی توند و تیژی بەرەنگاربوونەوەی 25 نۆڤەمبەر. بە دڵنیاییەوە ڕەوشی ژنانی ناو کەمپەکان ئەتوانین بڵێین، چونکە لە ژیانێکی ئاساییان ناژین، فشارێکی دەرونی لەسەریانە هەیە و هەروەها فشارێک کە لە سەرجەم بابڵان پێداویستیەکانی ژیانیان فراهەم نییە، لەبەردەستیانە نییە، و ئەتوانین بڵێن پێویستیەکی زۆریان هەیە بە ئەنجامدانی کۆڕ و سیمینار و هەروەها فێرکردنیان چەندین پیشە. خۆشبەختانە ئێمە ڕێکخراوەکان لێرە لە بەهاوکار ئێمەش بە هاوکاری ڕێکخراوەکان توانیمانە چەندین کار و چالاکی خۆمان بخێنە ناو بابڵێن کەمپەکان، و هەروەها ئۆفیسەکانیشمان بۆ چارەسەرکردنی کێشەکانیان و کێشەکانی ناوخێزانیان هاوکار بووین، و هەروەها ئەو کەسانێش کەوا دووچاری ئەم فشاری ئابووری و ئەوانە بوونە دیارە سەرجەم ئەتوانی بڵێن کۆمەڵی کوردی دووچاری فشارێکی دەرونی بۆتەوە. جێگەی وەبیهێنانەوەیە ڕێکخراوی وادی ئەڵمانی لە ساڵی 1993 لە هەرێمی کوردستاندا کاردەکا و لە ساڵی 2030 کارەکانی خۆی لە بواری جەندەردا چڕ کردوێتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.